بە سپۆنسەری میدیایی دەستگای میدیایی کورسات گەورەترین کۆنسێرتی ماکی هونەرمەند نەریمان بابان لە شانۆی ڕۆمانی لە شاری سلێمانی سازەکرێت. سەرجەم بلیتەکانی کۆنسێرتەکە فرۆشراون و بڕیارە چواریدا کۆنسێرتەکە پێشکەش بە ئامادەبام بکرێت. بۆ من زۆر مای دڵخۆشیە هەموو جارێەوە دڵخۆش مەکا و تێمەگەیەنێ کە ئەو چەند ساڵی هونەرم کردووە کە پەشیمان نەبووم لێی لەبەرەوەی هەوادارەکانم پاڵپشتێکی زۆر باشی منن و چەند گۆڕانکاریم کرد بێت چەند هەنگاوی زیاترم بۆ پێشەوە نابێ ئەوان هەر پشتگیریان کردوم لەبەرەوە دڵخۆش مەکامە زۆر کاتێکی زۆر ماوە بۆ کۆنسێرتەکە ڕاستە تکت نەما بەڵام هەموو بیرکردنەوەکەی ئێمە لە مانگی یەکاوە بوو ئەوانەی کە مانگی یەک نیانتوانی بێن بۆ کۆنسێرتی تەریب لە شوێنێکی گەورەتر بیکەین کەمترین گلەی بمێنێ بۆ هەوادارەکان لەبەرەوە تەسەورەکەم و شوێنەش گەورەیە و ئەوە زیاتر پێویست ناکا و بۆ خۆشمان باشترە و بۆ هەموو لایەک لە یەک ڕۆژ زیاتری نەکەین بەڕای من ئەوە کفایەتە و وەکو لە بەرنامەکانی تری ژوتم هەستەکەم ئەم کۆنسێرتە گەورەی کە ئێستای کەمی تر وا پێویستەکە چەند ساڵێکی زۆر دوایەوە لێرە لە ئیشکردن بۆستین لە سلێمانی هەموو جارێک دەستگای میدیایی کورسات سپۆنسەری میدیایی من بۆ لە ئیشەکانمان هەمیشە پاڵپشتێکی باش بوون لەگەڵما ئینسان بە ویژدانەوە باسیکە وەکو ماڵێک بۆ من هەرگیز بە منیان نەوتۆنە ئەم جارەش کە قسەمان کرد بەیەکەوە هەموو لایەک تەنسیقێکی وامان کرد کە ئەو شوێنە تۆزێ بەرفراوانە بەرکراوەیە کە وا ڕێکی خین هەموو کەسێ بتوانێت بە پێی تکتی خۆی بە پێی شوێنی خۆی دانیشێ جارێکتر لەگەڵ کوردیشگاردا قسەمان کردەوە ئەوانیش دایمە سپۆنسەری بێ بەرامبەری ئیشەکانی منن سکیوریتی هۆڵەکەیان پاراستووە ئەم جارە ئەوانیش زیاتر ماندوو بوون و زیاتریش ماندووە بنەوانێ لەبەرەوەی بتوانن کەشوهەوایەکی زۆر جوان بۆ ئەو میوانانە ئەو هەوادارانە دروستکەن کە یەن بەرەو ئەوێ هیوادارم کۆنسێرتێکی ئارام و جوان بەڕێوە بچێت من ئیتر زیاتر تەرکی زەخەمە سەر شارەکانی تری کوردستان بە دەرەجەی یەکەم کەرکووک هەولێر هەوڵین بەرەو دوهۆک بڕۆین جارێکتر بگەڕێنەوە بۆ هەڵەبجە و بۆ ڕانیە و بۆ هەمووی ئەو بەرهەمانەی هەمانە ئەوانیش بێبەش نەکەین ئیتر سلێمانی وابزان مافی خۆیمان نایە هەستەکەم غەدرێکی گەوراکەین ئەگەرە بەرەو شوێنانە نەڕۆین و لە پلانمانایە وعدەکانیشمانە بینە سەرۆک و چۆن ئەم وعدەمان بردە سەر کەوتمان لە مانگی دە و نوێە تقریبەن بۆ هەوادارەکان یەکەینەوە کردمان ئەو وعدەشە بینە سەر ئیشەڵڵا خوا لە